دێر زمانەوە کوردستان دەوڵمانندبووە بە ئاژەڵی چوی زۆر ئاژەل دیارە لە کوردستان بە شێوەیە سروشتی پەرەردەکراوە یان گەشەی کردووە بەڵام دوای ئەوی کە ڕژێمە ەک لە دوایەکانی کە حکمی کوردستانیان کردوە بە سیاستە ڕوخێنەرەکان و دژایەتیکردی سروشی کوردستان ئەوە زۆر لە گوند و لاادەکانیان دەناابردو هەروها بە شێوەیەکی نارااستەخۆ و ڕاستەخۆ ئەوە دژمنایەتی سروشی کوردستانیان کردو. بۆ هۆی ئەوی کە ئاژڵ چویەکان دەناابچێتن، هەروها نەشارزایی و کەم وشاری خەلکان کە دەدەتن بۆ ڕاوکردن وای کردکە ئاژەڵ چویە بە سودەکان کە هاوسەنجیی ژیننگی ڕاگررت بوو ئەوە هەرەمووی دەناابچێتن، ئێستا کە خەرکانێک دیارە خەریکی بژانەوەی سروشی کوردستان خەریکی ئەوەنکە ئاژەڕی چیوی زیاد بکەن لە کوردستان و پەرئبا ئاژەڵی چوی بدەن و خۆشەویستی ئاژەڵی چیوی لە ناوودی خەکان. ەر لە نوێ بژێنەوە بۆە ئەمجاریان سەردانی یەچی لە خاوە پرۆژەکانمان کرد کە ژمارەیەک لە ئاژەلی چوی لە دەروی وڵاتی ناو بۆ کوردستان و وا دە کاتم کە ئاژەلی چوی سەر لە نوێ لە چیا و گردەکانی خۆمان و لە ناوچە دەشتایەکانی خۆمان زیاد بکات. سەرتاگەر باسی پرۆژەکەتمان بۆکەی ی و بزانین ناوەکەی چیا و لە شوێنە کەوتووەۆژەکەمان بەناوی پرۆژەی سفاری هەولێرە بە پشتیوانی خدای گەورە. دوێنێ یەکەم فکی بە هەگری هات لە هاتە هەولێر لە فۆکە خانەی هەولێری نود دەڵتی بۆ یەکەم جارە ئاژەلی چیوی و ئاژەرری خۆمانی دە نەخە جۆری ئاژلەکان زۆری ئاژەلەکان زۆرە ماشڵ لە مام تقریبا پێششنەوە مامزاە مامزی بلاک بکمان هەیە، مامزی فلو دیرمان هەیە، مامزی تۆم سۆلمان هەیە، مامزی اکسسی تیرمان هەیە. ئی زۆر زۆری هەیە، لامەمان هینناوە لە ئایندی نزیک ئیشاءله لە بەلزیکە تارێکی خاز دێنین بۆ شاری هەولێرۆ کوردستانی خۆشەویست کە بتوانین خزمبت بە کوردستان و شاری هەولێر بکە شارالڵە جیاووای ئەو ئاسکانە ئەو ماستان لە چدایە ئەو ئەو نامانێت هەموو بۆمانژ. هەروها ئەوامزانانی کەهین ن تەنجیاووازی هرک مامزی خۆمان ئەوی لە کوردستان دژی تا باجیاووازی زۆرە فەسییان جوایزە ینی مام زۆر جۆری هەیە بەس مامزی کوردستان بە توانال بدەم جوانترین مامزا لەگەر جەوی ئێرا لە بشتەکانی خەرەچۆک و لە بناری چای بەمی هەیە هەروە هەبزنە چیوی لە منقی بارزان و چای قەنی دو ئەوان هەیە. بەڵام ئەو مامزانە ئێرا کاتی خۆشی لێرە هەبوو بەڕاستی بۆ نموە مامزی فۆلوددیر کاتی خۆی هەوە. بەڵام لەبەر سندین سالار شڕی عراق و اییران و شەرەکانیقللداایکیی عراق کە کاتی خۆی عراق هال کاری کەتە چاایەکانی کوردستان نمان ئەو زۆرە ئاژلانە مەسەر ئەو باندانە بە بە پشتیوانی خدایەوە ئێما وەکو پروۆژەی هەولێر سفاری ئارەژوی ئەوەمان هەیە. بتوانین چەندین ئاژل و پلوە بین بۆ کوردستانی خوشویست تاکوو کوردستانمان سستی کوردستانمان ژینگەی کوردستان زینددی و خینەوەشالله.وەڵام بەۆم لە منداری وەشتان ینی حەزم و ششتان ئارزوو حەزم هەب لەشتتانە بەس وەکو ئەو مەزارەر ئە نزیکەمبی سالە خەریکی بەخیکردنی ئاژل و پەلەوەرم زیاترم آممزوو ن عاممە و تاسو و هەموو جۆرە ئاژە لقم هەیە. ئەو منزمنی ئەوەی خەرچی ئەوم بەنیازی ئەوەم ایشڵ لە ئایندیی نێزییک پرۆژەیەکی ئەوە دەخینەوە کە بۆ باقچەیەکی ئاژان بۆ شاری هەولی لە خۆشوی بکەێن. وەک جەناوت باس کرد دیارە ساڵانی زۆرە خەرچی بخوکردنیە ئاژەل چوی ئاژەل شووی لە شوێنی داخرا و زیاد دەکاتن دەتیت فەرخی بتن و زیادی بکە ولا لەلای من زۆر زیادخەوە لەخواب بە زیب ئەسا از دې چې موږ مس سالانه من نځکي 20 بزن مهیا کګورو په دې د بزن موږ کارو یعنی تقریبا هر بزنی دوکاري دی هر مرمز دوکاري دی طبعا من سالی پر بوټه پنځه پنځه دانو شش دانو بوټه صد دانه لایمن بس امن لز لبېز دانه د بابرزاتره نغرم او توزی سر وخت خند خم برادرم هيا اگر تاسو اگر ما مو زمارې چیزو زرم تو توضیح دې سره مو زرانه استا مزرعه زره له کډستان له هوليه الخليجي بخي کنه 18 جون بل په پشتیوانی خدای غورو با همت حکومت هریمن خوزستان امر یعنی او او د وصاله حکومت هريم د اخی زور ده په جګې خوزستان او هواداروم زیاتر بایک بدا بە ژینەی کوردستان با ئێمەش هەموو وەکو هەموو وڵاتێک پەلەوەەر ما خۆشبێژ خشب بێ کوردستان لە هەموو ڕێکەوە پێشکەتووە بەڵام لە ناحی پولەوەەر و لە ناحەیەی ئاژەل و ئەوانە بەڕاستی کە کەم تەرخمیی تۆزیێکی بەست لەسەر لە سالڵانی دەهاتویشاڵە ئاڕێک بژانەوەی یاخو زینددیکردنەوەی زنددی کندندوی هەبوونی یاساەتکی تایبەت بە پاراستنی ژینگەی کوردستان و ناوچە سروشەکان و ئەو ئاژڵانانی کە لەو ناوچانە گەشتە دەکەن و زیاد دەکەن ئەوە دەبیتە هۆی ئەوی کە سروشی کوردستان بژەتەوە هاوسەنجی خۆی پارێزیتن بێگومان ئەو یاسای کەمەبستمانە ئەوە یەکلا ضروریاتی ئەو کۆناغا هەژمار دەکرێتن پێویستە بازووترین کات یاسایەک بۆ پاراستنی جگەی کوردستانەوە. دابندێتن و ئەو ناوچانێکە دەوڵەمەندن بە ئاژەڕی چیوی و با ڕوەچی چیوی ئەو بپارێزێتن و هەروە پۆلیین بکرێن ئەو ئاژەل و ئەو ڕووکانێکە لەو ناوچانە دیارە گەشەر دەکەم بۆی کە سروشی کوردستان زیاتر ئەما دیرای بکەین و زیاتر پەرەی پێ بدەین و زیاتر بەر و شێوەیەک بیبێنکە پارێزرا بیت و خەکانێک دروستبین کە خۆشێویستی ژینگەیان لا درستبیتن و لا دلی بڕێتن. او اجلانکه هی نه تمه بتایو تیمام ځکه اند څولاتی کاتو ماموس ماموس فولودی خسن لهمو قاره قندځ یو قاري اسيو افریقا او لهمو جغغرافي بس هم د ماموسه ناتواني مثلا حزب د ژوي جرمنيیا ان حزب د ژوي سلماناخه او بنسبت به زموږ چې څه د توانم ولین له تاسو شاخه یخان برازیل لوی دجی مامزی خۆمانە لە دەشتەکان لەمەزەرە لە بناری خەچوو لە بناری چاایی بم و هەروها لا لە منتیخی سندجار لەوانش جێگای اختختایی لە عێراق بە عامام زۆرە لە سەر لە ڕمادی هەیە لە ئەیماری هەیە بەس لەوانە خەریک ئستا ما چماییە بەرا سسە لە منتیخی چمنەن وامزانی وە نزیکەی پێست بامزێنر هەیە ئەو دوو ساڵەی ئاژەل لە خوردستان زۆ زۆر زیدی کردوە. حکوومتی هەرێم کارارێکی درهناوە بیارششی داوەکە ڕاوی پلوبەر و ئاژەلی چێوی بکرێ دەستخۆشی لە حکوتی هەری کوردستان دەکەم حکوواانی وەکوو وڵات وەکوو ولاتانی دیکە ئما لە ئێران ئێستا هەری ەک بکوژن تقریباً 5زارمە غارامەیە ئەگەر گوور جێککوژن ی مە گەاممەیە بەداخەوە لێرە سزایەك نیە بۆ ئەوانەکە. کە کابرایک دکێک ئەگە ئاژلێکی چیوی کوشت غەرامەیەکی زۆری بکەن،تا ننتوانن جارشکی ئەو کارە بکەنییان سزنی لگە دابی. بەخمیرر بە خۆم زید دیەوەمە کە بەڕاستی ئاژەل و پەلەوەری چێوی بکوژێ. ینی مامە کاتی یعنی ساێستا بەڕاستی بەرەو نماچوو بەس ئەو دو سالی لەخوا بزیادوی ئێستا بناری کارەچوخ ینی مامزەی زۆر زۆری لە. ئەو سای شله تەسەورد دەکەم. بە لە لەوەی بیت بۆن و منە ستالا شتێکێ دە بریم حکوومەتتی هەریێ حکوواەمەمیک جێگای چی پارێزرا و دابنی بە وشتانە یاننیگەر جێگای هەبێ ئە من یەک بە خۆم استیایەوەم هەیە کە ئەو مامزانانی خ ببخش مححوممەی هەریمی کوردستان. ئە من ئاوات ما ڕۆژێک لە ڕۆژان وەکوو ئەو دەڵەتانە بتوانین یانری محمز ئەتادی لەناو شارەکان بوەوە. یعنی ئەو س شتەشی حتممییە ینینی ئەگەر سزایەکەبی ڕاو هەیە لە هەموو دینیراوەیە کاگت ب لە پازدە تا پازدەی دوو ئەو قە دەغەیە ینی ئێستا موسم نایە هەر هەر شەێک د ئاژەلی چیوی دە کوچی نزییکی تقری بە هزار دلاره ینی گشتەکەی بڕاب کە هیچ هیچ فکەچی نییە لەگەر ب و لەگە دیسکوشتیوانێکە هیوادارم. سەزایی زۆ زۆربەکدانانی یاکوومەتی هەری کوسان تاکوو ئێمەش وەکو وڵاتان چکای هەر کەسێک ئەگەر ئازر و پەلەوەری چێوی خۆشوێ ناتوانانی بەڕاستیزۆز و ئااتف هەبی بەرابەر ئینسانێت بەڕاستی بازاسگانانیکردن بەو ئاژەڵان لە وڵاتانی کە جەناب سەدان کویاچە ئاستستانگەەکەەیە بەرامبەری ئەوانە هیچ ئاستەنگنیە. سوپاسی وەزارەتی کوچکال دەکەم کە بۆڵەتی پێدامکە بە ڕاتی سالانێکی زۆر زۆر بوو خەونم بە وی ددی کە لە وولاتانی درااو و لە وولاتانی ئەوروپا ئاژەل بێنم ئەو سالال بۆەتە چاندامێ بەس بە حول و کۆتیی خۆی ئیشاءالله لە هەفتەی دەهاتوو ئەسپی زۆ زۆر دوان دێنیم ئەسپی پۆنی دێنم کە پ ساتیمرندا ئاسپی زیینەداینمیشە لە وڵاتی دوبی لەبەرزیکە پەلەوەری زۆر جوان ێوەکو تاسووەک و ڕۆزل لە و شیوانە ئەگەر بەراو دەچی مامزی کوردستان بکەین لەگە ئەو مامزانانی کە تابهیناییت لە ڕووی جوانی و قەبارە و لە ڕووی شێوەکەی کامیان جوانترە و هەروها جیاوازیکیی. او, او او رغبته وراسي هرڅ څو ززور کس سیر او ارزلانې خومندخه مامزه قرچوټبان لا زوان ترين مامزه الا سراست عراق مامزه چې زور زوانه تحملي هيا لو سادي لو ګرمي ستاش سیر خنت مشخه بس اول دي کاراست زوانه بس است مامزي بلاقوب کي هيا شته چې زور زوانه اگر ەردەخم ئەگەەری د لەگە ڕ و لەگەەکە بزننوانە لەو ئاخارەبەری د زۆر هیادە ناڕاتن ئەوانریکە جوانن هەمیان دەرە جەک جوانن لەگەر جەویدە دەبوونجێن بگمان ئەو هەنگاوە دەبیتە هۆی ئەویکە خۆشەویستی ئاژەی چیوی لە ناو دڵی هاوڵاتیان ببژێتەوە و خەرکان چی ئێستا زۆری شەیەر کە خەریکی بە خێوکردنی ئاژەلی چیینە بەڵام هیوادارین کە ئەو شوێنانکە دەڵەمەن بە ئاژەلیشیوی وەک مەمیەک وە شوێنێکی پارێزراوە ئەوە دەستینشان بکرێتن و بپارێزرێتن و هەرمە و پێداویستەکانی تەندروستیل و دابدرێتن هەروات من کەیەکی بیتتەری کە بتوانن خزمەتیەوە ئاژەڵ چمیانە هەبین بۆی کە بتوانین نما ئەو دەدن نەخۆشانانی کە ناو ئاژەلجیویش پەیدا دەبین ئەوەدەناوی بیت. هەروە ئەو کەسانی کە مەبەستیانە گرنگجی بە ئاژەلی چی بدەن یان ئاژەڵی مالی کە پێشتر لە چاو گردەکان و دەشتەکانی خۆمان بە خێودەکراویان دەژیا ئەوە زیاتر ئەمانانیامدەین و یارمەتیان بدەین و هاوکاریان دەگەڵ بکەین تاریدار و تالقەی داهاتوو بەخواتەن دەسپێرین خواتان لەگەڵ.